دڵم نایە کە جێت بێڵم بڕۆم بێ تۆ بە ڕێگادا سەری خۆم هەڵگرم وەک شێت بە کێو و دەشت و سەحرادا دەڵێم ناکەم هەڵێم ڕاکەم عیلاجی دەردی سەوداکەم کەمەندی تۆم لە ئەستۆدایە سا چی بکەم بەرم نادا. لە سینەی پڕ بڵێسەم هێندە کێشم ئاهی گەرم و سەرد خەلیلی تۆیە دڵ بۆیە کەناریش پێی زەڕ نادا ئیتر قەت مومکینم نابێ خەیاڵی تۆ لە دڵ دەرکەم چ کەس بێ قوتی ڕۆح ناشێ بژی هەرگیز لە دنیادا. لە ناو فیکر و خەمانی کاکۆڵت قوربان وەها ماتم شەو و ڕۆژ نابزوو مەسڵا نە بەم لادا و نە بەو لادا چ خۆشە هەست و ڕۆح و دڵ بە سانی بەندی و بەندەت کەمەند چێژ بن بە تاڵی موو لە دەست و گەردن و پادا. لە سەیلی ئەشکی چاوانم قوم و غەرقە هەتا فەرقم بە بڵق بڵقی نەفەس فەرقم ئەکەن غەرقم لە دەریادا لە کەشتی عەشقی تۆ دابم لە بادی عەکس سڵ ناکەم دەبا لەم گێژی دەریایە نێن خەڵقم بە هانادا. مورەبی موشفیقی عەشقە کە کوردی کرد جگەر پارە کە دەیزانێ چ کەس بێ پارە هەڵناکا لە بەغدادا. ئەی ڕەفیقان بێن بە خەنجەر بمکوژن ئێوە و خودا تا خەڵاسیم بێ لە دەس هیجران یاری بێوەفا تووشی یارێ هاتووم سەححار و دوزد و حیلەباز تورک ڕەفتار و تەبیعەت کافر و سۆفی نوما. من وەهام زانی کە ئاهوو کەوتە داوم ئێستەکە خۆم خەڵاس نابم لە داو کەوتوومە ناو چاهی بەڵا. هات بە عەیاری دڵی لێم سەند و ئێستەش پێم دەڵێ من لە کوێ تۆم دیوە هەی پەتیارە لاچۆ لێرە سا. دێم بچم بیبینم ئەو دەڕوا بە یارانی دەڵێ کەس سڵاوی لێ نەکا دوور بێ لە جەمعی ئێمە با ئەز دەڵێم قوربان دەڵێم من صاحب الصوت الکریە غەیر کە بانگی کا دەڵێ لبیک یا خیر الندا. ڕووی هەزار داد و فیغانی تێ دەکەم لێم نابیەت سەنگ دڵ ئاخر بە حاڵی من تەرەحوم کەی دەکا؟ گەر ڕەقیب لالوت ئیشارێکی بکا گاهێ لە دوور هەڵدەسێت چەسپان بەسەر شانیا دەدا جەڵدی عەبا. بەختی کوردی نەحس و دڵ بێ سەبر و لەیلا بێ وەفا ئەی خودا ڕۆ دڵ وەها تاڵع وەسا جانانەوە. ڕۆحی خۆم لێ زویرە دایم بۆیە وا زاری دەکا ئای چ بێزارە بەزار فریادی بیماری دەکا. ڕۆح کە یار و هاوسەری دڵ بوو فڕاندت شینیە ئارێ ئارێ حەقیەتی ئەو مەیلی هاوشاری دەکا هەر شەوێ وەعدەی ویساڵت بێ هەتا ڕۆژ ناسرەوم لەیلەتولقەدرە هەموو کەس حەز بە بێداری دەکا. دڵ لە قاپی تۆیە وریای هەر کەسێکە بێتە لات چون. غەریب و کەس نەناس مەشقی هوشیاری دەکا. چاوەکەت بۆ قەتڵی من هیچ ڕەحم و ئەندێشەی نییە، حاکمێ مەست بێ هەمیشە مەیلی غەدداری دەکا. عیللەتی بێ ئیلتیفاتی تۆیە ناڵەی سۆزشم، باعیسی شەرمی گوڵە بولبول کەوا زاری دەکا. کوردی مەستی دوردی بادەی عەشقە وێردی نەزمی ورد دەردی هیجرە گەر بە حەرفی کوردی هەر یاری دەکا. چاوی مەستت وا دیارە فیتنەیە بەرپا دەکا خوانی دین وەک تورکی یەغمایی بە ناز یەغما دەکا تورکی دیدەت بەو دوو قەوسی حاجیب و تیری مژەت بۆ گرفتی دڵ لە کاکۆڵت عەلەم پەیدا دەکا. چاوی فەتتانت دەکا سیڕڕی نیهانی دڵ عەیان واقیعە هەر فیتنە ئەسراری جیهان ئیفشا دەکا. مەردوومی چاوت کە دێتە سەر سوپاهی جان و دڵ وەک قەجەر دایم بە قیرقاجی نیگا داوا دەکا. چونکە هیچ شاهید لە مابەینا نەبوو ڕۆژی ئەزەل عەقڵ و دینم نایە مستی بۆیە وا حاشا دەکا گەر بە ناحەق بمکوژێ نابێ کە کەس مەنعی بکا حاکمێ کافر بێ هەڵبەت هەر عەدالەت وا دەکا. پێم دەڵێ کوردی وەکو من ئارەزووی وەسڵی نییە بۆچی تۆ مانع دەبی ئەم بەندە چۆن بێجا دەکا. گرفتارم بە نازی چاوەکانی مەست و فەتتانت بریندارم بە زەبری سینە دۆزی تیری موژگانت بە زوڵف و پەرچەم و ئەگریجەکانت غارەتت کردم دڵێکم بوو ئەویشت خستە نێو چاهی زەنەخدانت. گرۆهی عاشقان ئەمڕۆ هەموو هاتوونە پابۆسیت منیش هاتووم بفەرمووی بمکوژن بمکەن بە قوربانت لە کوشتن گەردنت ئازادە بێتوو بێیە سەر قەبرم بە ڕۆژی جومعە بمنێژن لە لای قەبری شەهیدانت. کەسێ تۆ کوشتبێتت ڕۆژی مەحشەر زەحمەتی نادەن ئەگەر وەک من لە ئەم دنیایە سووتابێ لە هیجرانت مەحەلی سەجدەگاهم خاکی بەر دەرگانەکەی تۆیە ڕەقیب ڕووی ڕەش بێ ناهێڵێ بگا دەستم بە دامانت دڵم مەشکێنە چونکە مەخزەنی دەرد و غەمی تۆیە فیدای شەرت و وەفات بم چی بەسەر هات عەدی جارانت بەسە بێ مروەتی جانا ئەسیری تۆیە دڵ بۆیە وەفا کەی چاکە تا ماوە بکە کوردی بە میهمانت. بە داوی زوڵف و دانەی خاڵی سەر ڕووت گرفتارە دڵی سەد عاشقی ڕووت. نیگاهی چاوی مەستی نیمە خوابت هەزاری وەک منی خستۆتە تابووت. سەبا گەر لابدا زوڵفت لە کوڵمت دەڵێم یا ماهە یا خورشیدە ئەنگووت. شکاندت لەشکری عەقڵ و شەکیبم بە تابووری مژە و شمشێری ئەبرووت. لە نێو چاهی زەنەخدانت ئەسیرن هەزارێکی وەکوو هاڕووت و ماڕووت. مەهە یا ڕۆژە. یا ڕووی تۆیە دەرکەوت شەوە یا زوڵفە یاخۆ مووی دڵ جووت فەمە یا نوقڵە یاخۆ خونچەی دەم ئەوە دندانە یا دوڕیانە یاقووت بڵێم باڵاتە یا سەروی خەرامان ترنجە یا مەمانی تازە قوتبووت. فیدای دەست و کەمانت بێ کوردی دەپێکێ سێودوو هەم تاق و هەم جووت. چێشتم ئەمڕۆ ژەهری مارو ڕۆحی شیرینم نەهات زەخمی کۆنەم هاتە ژان و مەرهەمی برینم نەهات. من غەمم خوارد و غەمیش خوێنی جگەرمی خواردەوە بۆیە گریام چەند بە چەند فرمێسکی خوێنینم نەهات غەم سەری لێدام و یارم قەت سەرێکی لێ نەدام سەبر و هۆشم ڕۆییوە غارەتکەری دینم نەهات. دڵ دەسووتێ چین بە چین دەشکێتە سەر یەک وەک فەنەر ساحێبی ڕووی ئاتەشین و زوڵفی چین چینم نەهات جەرگ و دڵ هەردوو لە نێو نافەی دەرووندا بوونە خوێن شەممەیە لەو میسکی نافەی ئاسکەکەی چینم نەهات. دیدە وەک هەوری بەهاران خوێن دەبارێ نێو سەدای پێکەنینی خونچەی نەوسەبزە پەرژینم نەهات گۆی سەرم چەوگانی میحنەت دایە بەر خۆی ڕایفڕاند ئەلعەجەب بۆ شەهسەواری خانەی زینم نەهات بۆ چمە گیان و لەشی بێ دڵ دڵیش بەندی ستەم هێندە بێزارم بە زەهریش خاتیمەی ژینم نەهات کەوتمە وەزعی نەزع و غەم خستمیە حاڵی غەرغەرە کوردی بێکەس خۆم لە هیچ لایێ سەدای شینم نەهات.